بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی تایبەتی گفتوگۆی دەرەوەی یاریگا جیاواز لە بەرنامەکانی ڕابردوو پێتان دەگەمەوە بۆ قسەکردن لەسەر تەوەرێکی گرنگی هەفتە کە ئەویش ئەنجامدانی یاریەکانی گەڕانەوەی قۆناغی شانزەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە کە لەم هەفتەیەدا چواریانە کاروانی یاریکردنیان لە وەرزی ئەمساڵی چامپیۆنزلیگ بە کۆتا دێت، چواریانەش بلیتی قۆناغی چارەکی کۆتایی دەبڕن. بۆی کە گفتوگۆیەکی کراوە لەسەر ئەم چوار یاریە بکەین کە لەبەردەممان لە بەرنامەی ئەمڕۆ هاوڕێی ئەزیزم دانەر ئەسڵان لەلام میوانە. دانەر گیان جارێکی تر خۆشحاڵم کە پێکەوە ئامادەین. سپاس کاک محەمەد ئینشاڵا بەردەوام بوویتە تا منیش شێرمە کرد لای خۆمەوە بەس قەی نادەی. دەی من ئاگادار نەبووم دابەزی یان دانەبەزی. ئازیزانم دەتوانن لە پەیجی تایبەتی پەیام سپۆرت هەروەها پەیجی فەرمی دانەرەسڵان بینەری بەرنامەی ئەمشەومان بن ئێمە گفتوگۆیەکی کراوە دەکەین لەسەر تەواوی ئەم چوار یاریی کە ئەنجام دەدرێ. دانە گیان سەرەتا بەوە دەست پێ دەکەم نەک وەک پرسیار بێ با وەکو قسەکردنێک بێ لەسەر وەی کە هەستیاری ئەم قۆناغەی یاریەکانی چامپیۆنزلیگ هەموو تیپێک نیوەی ڕێگەکەی ئەم قۆناغەی ئەنجام داوە، نیوەی ماوە، ئەگەر تیپێک بێ ئەزموونی ڕووبەڕووبوونەوە نەبووبێ ئەزموونی ڕووبەڕووبوونەوە وەرگیراوە، تەجروبەی یاریکردنی ئەمساڵی فرقەیەک نەبێت تەجروبەکە وەرگرتووە. ئێستا پێت وایە تیپەکان لە چ دۆخێکی ئامادەکاریدان بۆ ئەنجامدانی ئەم یاریانەی کە هاتۆتە بەردەمیان، بە گشتی دواتر دەچینە سەر یاریەکان؟ بەڵێ، سەرەتا سوپاس بۆ ئەم دەرفەتە کە جارێک تر هەر خۆم و خۆت لە بەرنامەیەکی ترا لەگەڵ بینەرە خۆشەویستەکانی کەناڵی پەیام ژوانە بەستینەوە بۆ قسەکردن لەسەر یەکێک لە گرنگترین و پاڵەوانێتیانەی تۆپێک کە خەریکە لە ئێستاە کێشە ئاستەنگی بۆ دروستەوە چکە من هەر خۆم دوێنێ راپرسیەکم بڵاو کردەوە لای خۆم سەبارەت بەوەی تۆ وەکو کەسێک کە لە ناو پەیجەکەی منایت پێ دوایە چامپیۆنزلیگ بمێنێت وەکو خۆی یاخود سوپەر لیگ شوێنی بگرێتەوە بەڕاستی تاکو ئێستاشەوە تەماشام کرد پێش ئەوەی بێینە بەرنامەکە وتم زام بۆی باسێکی بکەم باکاپێکی زۆر هەیە لەسەر ئەوەی کە خەڵکێکی زۆر هەمووی لەگەڵ بوونی چامپیۆنز لیگە ینی من خۆم بە تەمام ئیشەڵا دوایەمە یا نووسینێکی لەسەر بڵاوکەمەوە لەسەر ئەو راپرسیە یاخود لایڤێکی لەسەرەکەم زۆرێک لەوانەی کە بەشدارن پێیان وایە چامپیۆنزلیگ جوانی تۆپی پێی کیشوەری ئەوروپایە، منیش هەمان ڕام هەیە، بۆیە لەوەشەوە دەستم پێکرد، منیش هەمان ڕام هەیە، یانی ئەوەی لە سوپەرلیگە گوزەرێت ماوەی دوو ساڵ سێ ساڵی تر تۆ بە بەردەوامی بەرشە و ڕیاڵ و یۆڤی و ئینتەر ئەمرۆ پاشەکشەی کرد هەر بە تەواوەتی چکا و هیچ کێشەیەکی نییە، پاشەکشەی کرد لێی، مانچستەر و لیڤەرپوول و چێڵسی و ئەمانە هەر بە بەردەوامی ببینی شتەکە بێتامە بێ بۆیە لە چامپیۆنزلیگا 32 یانە گەنجاری وایە یانەی تیا یەکەم جارە ئەگات و کۆمەڵێک شتی کەش لەگەڵ یانی ئێستا بڵێین تەوەری بەرنامەکەی تۆ هەر چامپیۆنزلیگە بۆیە بەس مەبەستەکەی من چی بوو لە ئێستا چامپیۆنزلیگ ڕووبەڕووی جەنگێکی گەورە بێتەوە لەگەڵ سیستەمێکی نوێیان کە پێوترێ سیستەمی ئازادی دارایی یانەکان کە ئەویش پاڵەوانێتی سوپەر لیگە. ئەڵێ ئەگەر هەیە لە 2004 25 یشا ژمارەی یانەکان بەرز کرێتەوە بۆ 36 یانە قۆناغی کۆمەڵەکان بگۆڕێ ژمارەی یارەکانی چامپیۆنزلیگ بێ بە 100 یاری لە 46 ئەکرێ بە 48 یانە یانی ئەمە ئەکرێ بە 36 یانە ئەمە دوای 36 دوای ئەبێتەوە بە 32 قۆناغی کۆمەڵەکانە گۆڕێ یانی ئەمە سەچەیەکی تری گەورە لە چامپیۆنزلیگ ماندووبوونێکی هەر زۆری یاریزانەکان کاک محەمەد هەر چامپیۆنزلیگە لەبەرئەوەی ئەوەی کە سەرپەرشتیەکە فیدراسیۆنی تۆپی پێی کیشوەری ئەوروپایە نەک کۆمەڵێک یانە کۆمەڵێک یانە ناتوانن ئەم شتە بکەن ئەوەی سەرپەرشتیەکە فیدراسیۆن تۆپی پێی تایبەت بە کیشوەری ئەوروپا ئەو فیدراسیۆنەی کە ماوەی زیاتر لە دە ساڵە سەرکەوتووترین فیدراسیۆن تۆپی لەسەر ئاستی فیفا کە یەکێکە لەو فیدراسیۆنانەی کە بە تەواوەتی هەموو سێکتەرەکانی فیفا ئێستا بە جۆرێک لە جۆرەکان قەرزارباری ئەم ئەم کیشوەرەن. کیشوەرێکە فیدراسیۆنێکی تۆپی پێیە کاک محەمەد کە لە دوای مۆندیالی 2002 وە. بۆڕی بە ئەمەریکای لاتینیش داوە، هەرچی مۆندیالەکان 2006 ئیتاڵیا، 2010 ئیسپانیا، 2014 ئەڵمانیا لەناو ئەمەریکای لاتینیشا بردیەوە، 2018 فەرەنسا، یانی هەموو ئەمانە پێمان ئەڵێ ئەم فیدراسیۆنە فیدراسیۆنێکی سەرکەوتووە و بە تایبەتیش من بۆ خۆم سەردەمی میشێل پلاتینی بە سەرکەوتووترین ئەزانم وەک لە جۆهانس و لە ئێستاش کە سیڤیرین هاتووە. مەبەستم چییە؟ ئەم پاڵەوانێتییە پاڵەوانێتی هەموو یانەکانی ئەوروپایە، هەر ناوەکەی بە خۆیەتی یوفا چامپیۆنز لیگ، واتە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. بۆیە کاتێک کە ئەم خولە تازەیەتە ناوە و بەڕاستی سێ کەسیش سەرپەرشتیەکەن گومانی گەورەیان لەسەرە لەلایەن یوفاوە، من پێم وایە کێشە دروست دەکەن و ئاستەنگی دروست دەکەن. بۆیە لەسەر یوفاش ئێستا پێویستە کە بڕیاری خۆی با بەرامبەر ئەمانەی کە دوێنێ شەو ئانێلی قسەی کرد و ئێستا نۆ یانەیان ماونەتەوە لەو دەیە چی بکا. بۆیە کاتێک کە قسە لەسەر چامپیۆنزلیگ ئەکەین بەڕاستی بەدەر لەوەی کە ئێستا ئێمە باس لە یاریەکانی گەڕانەوە ئەکەین چونکە هەموو یاریەکانی چوونمان بینی ئەبێت باس لەوەش بکەین کە مەترسیەکانی سەر چامپیۆنزلیگ و زیانانەی کە چاوەڕێی چامپیۆنزلیگ ئەکات لە حاڵەتێکا ئەگەر هاتوو ئەگەر هاتوو سوپەرلیگ بووە ئەمری واقع چیە بێت. بەڵێ داوا لە هاوکاران مەکەم دیجیتاڵ میدیا ئاگادار کەنەوە لەوەی کە بەشێکی زۆری هاوڕێیان دەڵێ live ەکەتان کێشەی تایە پێداچوونەوەی بۆ live ەکە بکرێتەوانێ دانەر دەچمە سەر واقعی یارەکان سەرەتا لە لێڤەرپوڵ وەنتەرەوە دەست پێ دەکەم یاری چوون حەماسەتێک هەبوو لە ئەنتەر میلان ئەو کاتە پێشەنگی ئیتالی بوو یانی تازە یاری دێربی دۆڕاندبوو تەنها شکستی یاری دێربی هەبوو بۆی کە ئەمە تەنها شکستێ بێ بۆ ئەنتەر لەوەی کە کاردانەوەیکی بێزی بەرامبەر بە لیڤەرپوڵ هەبێ وەکو 90 خولەکی یاری بەڵێ ئینتەر میلان کاردانەوەیکی بێزی بەرامبەر بە لیڤەرپوڵ هەبوو بەڵام وەکو ئەنجام نەیتوانی ئەو ڕکەبەریە بکا یانی کڵۆپ دوای یاریەکەش ستایشی ئاستی یاری کرد بەڵام لە کۆتاییا شانازیەکەی بۆ خۆی گێڕایەوانێ بەوەی کە پێداگر بوون لە سەرکەوتن. ڕوبەڕوبوونەوەی لیڤەرپوڵ و ئینتەر میلان ئێمە بە ناچاری باس لەوە دەکەین ئایا ڕوبەڕوبوونەوەی گەڕانەوە چی تیا ماوە بۆ بینەر سەیری بکا یاخود چی تیا ماوە لە تۆپی پێ و لە چامپیۆنزلیگا کە سەیر بکرێ؟ بەڵێ خۆی ئەگەر تەماشای یاری یەکەم بکەین چونکە ئێمە یاری دووەم لەبەر دەستمانا نییە و قسەی زلیش زۆر ئەکرێت یانی لەسەر هەندێ حاڵەت کە وات لێ کات جاروبار هەر شەرمەکەی لەوەی کە لەم بوارەشا کارەکەی بەڕاستی تۆ یاری دووەمێ نەبینیوە یاری دووەم هیچ شتێکی لە لە پێشهاتا نییە تۆ دانیشتوو ئێستا قسەی لەسەرەکەیت لەسەر کۆمەڵێ شت کە پێویستە لێی بۆستیت یعنی بەداخەوە لای ئێمە هێندە پەلاکرێت لە خوێندنەوە بۆ یاریەکان و بۆ بەڕاستی ڕووداوەکان زۆر جار ناڵێم یانی لەبەر دەمی بینەرا تۆ تووشی نەبی تووشی بینەریش پەلێ ئاخر ئەو لەگەڵتان حەمە بەس ئێمە قسەی قسەی واقعیەکەین من هەمیشە وابووم یانی ئەشێت تۆ یەکێ بی لەوانی کە زۆرترین بەرکەوتنە لەگەڵ منە هەبوو لە ماوەی دوانزە سیانزە ساڵی ڕابردووە بە بەردەوامیش یانی هەر پرسیارێ لێ کردووم ئێستا باشە وازت لەوە هێناوە کە پێشبینی و بۆ شتەکان لەبەرئەوەی تەواو تێ ئەگەی لەوەی کە من نە جادووگەرم نە فاڵچیم نە کەسێکم بە machine time ا ڕۆشتبم ڕووداوەکانی پێش خۆم ببینم و نە نۆسترادامۆسیشم من دانیشتوم لەسەر واقعی یاریەکە قساکەم لەسەر یاری لیڤەرپول و ئینتەر قساکەم من یاری لیڤەرپول و ئینتەر لیڤەرپول بە توانای جەستەیی یاریەکەی بردەوە ئەم شتەش لە ئینتەر میلانۆیان نییە نەک لە ئینتەرا لە هیچ یانەیەکی ئیتاڵیا لە ئێستایان نییە. قورسە یانەکانی ئیتاڵیا بتوانن بەم شێوەیە مامەڵە لەگەڵ ئامادەییان بکەن لە چامپیۆنزلیگا. میلانمان بینی لە قۆناغی کۆمەڵەکانا چەند باش بوو بەرامبەر لیڤەرپوول. دوایی لیڤەرپوول بە چی لێی بردەوە؟ بە توانا جەستەیەکان لێی بردەوە. میلانمان بینی لە بەرامبەر ئەتڵەتیکۆ لەو غەدریشی لێکرا. بە چی چی دۆڕا؟ بەوەی کە ئەتڵەتیکۆ سەرەڕای ئەو غەدر و شتەی کە باسم کرد، ئەتڵەتیکۆ تا دوا چرکە سات نەوەستا، میلان وەستا. ئینتەر ئینتەرمان بینی لە بەرامبەر یانەی لیڤەرپوول. game ی یەکەم من بۆ یەکەم جارە سیمۆنی ئینزاکی ببینم لەوەتەی بووە بە ڕاهێنەر ترسی ئەبێ لە یاریکردن. سیمۆنی ئینزاکی یەکێکە لەو ڕاهێنەرانەی بەو یاریزانانەشی بەبەر دەستەوەیەتی لەبەر دەستیاتی ترسی نە لە لیڤەرپوولێ نە لە مان سیتیێ نە لە بایەرێ نە لە هیچ شوێنێک نییە یاری خۆیەکە باشە بەڵام ئەو شەوە لە بەرامبەر لیڤەرپوول game ی یەکەم سەریان لە شێوا بوو نەیانەتوانی ڕێچکەی یاریەکە بدۆزنەوە game ی دووەم game ی دووەم ئینتەر. من هەر ئەو کاتەش نووسیم ئینتەر توانی لیڤەرپوول ئیحراج بکا بەڵام لە کوێ لە ناو جۆسیپی میازایە یاریگای خۆتە بێ واجبە لەسەرت کە شتێ بەرامبەر لیڤەرپوول بکەی ئەوەی ئینتەر کردی هەموو شتێ بوو بەس گۆڵ نەبوو ئێ تۆپی پێش ئامانج هەموو شتێکە ئامانجەکە گۆڵ تۆمارکردنە چی ئەکەی بیکە حەزەی وەکو گواردیۆلا وەکو وەکو ئارسین ڤینگەر کە لە سەردەمێکا لەگەڵ ئیڤەرتۆن بیرمە ڕێژەی تۆپ گرتن لای ئەرسیناڵ لە سەیا سە بوو ئەی باشە ئیڤەرتۆن چیەکا لە نێو یاریگا یا هەفتەی پێشتر مانچستەر یاریە بوو لە 93 تۆپی لابوو ئەی یانەی بەرامبەر چیەکە لە نێو یاریگە بەڵام ئینتەر ئەمەی نەکرد ئینتەر ڕێزی لە توانا و هێزی لیڤەرپوول گرت لیڤەرپوول هەموومان نەزانین لە ئێستایا لە ئێستایا پێرفێکترینە پێرفێکترینە لە ناو سەرجەم یانەکانی ئەوروپا چونکە ئەوەی پار ساڵ بەسەری هاوم ساڵ کلۆپ نایەڵێ بەسەری بێ پار ساڵ ئەوەی هەیبوو لە ناو یاریگایە بوو ئەوەی لە دەرەوە بوو هیچی توانایە و تۆی نەبوو ئێستا ئەوەی کە یەتە ناوە بە هێندی ئەوەی لە ناوەیە مینامینۆ بە هێندی محەمەد سەڵاح باشە ئەوەی کە یەتە ناوە مێلنەر بەو تەمەنەشەوە یەتە ناوە شوێنی هەندرسۆن ئەگرێ کە من خەریکە دڵم یەتە دەرەوە کاتێ هەندرسۆن ئەبینم ئەچێتە دەرەوە بەڵام سەیرکەم مێلنەر شوێنی ئەوگرێتەوە بەس ئەی ئینتەر چی هەیە؟ بەڵام جێی پێ پڕەکاتەوە. ئەی ئینتەر چی هەیە؟ کێشەکە ئا لێرەیە یانی ئەشێت ئەشێت زیادەڕۆییشە زیادەڕۆییشە با ئەوە نەڵێین ئەشێت بڵێم وێستگەی دابەزینی ئینتەر لە شەمەندۆفێری ئەمساڵی چامپیۆنزلیگ جۆسێبی میازا بووبێت، چونکە هیچ نەبوایە ئینتەر ئەبوو ئەو هەلانەی کە بۆی ڕەخسا لەبەردەمی لیڤەرپولا بیقۆستایەتەوە بۆ ئەوەی وای لێ نەیەت. لیڤەرپول کەی گۆڵی کرد کاک محەممەد؟ لە کۆتاییەکانی یاریەکە لە کۆتایی یاریەکەیە بۆ ئەی ئینتەر ئەم هەموو کاتەی بەدەستەوە بوو گێمی یەکەم بە تەواوەتی وای لە لیڤەرپول کردبوو بە دوای تۆپا ڕابکە یانی ناڵێم من نووسیمە لیڤەرپول ببینی بە دوای تۆپا ڕابکە لەبەرەوەی هەموومانەزانین یۆرگن کلۆپ شێوازە ئەڵمانیەکەی خۆی و لەگەڵیشیا و شێوازەی کە خۆی حەزی پێیەتی شێوازی ساکی بەم شێوەیە یارییەکە پرێسینگی زۆر لێدانی زۆر هیلاکردنی یانەی بەرامبەر و هەڵوەشاندنەوەی هێڵەکانی وا لەو یانەیە کات لە ناو یاریگایە نەمێنێ تەماشای لیڤەرپوولەکەی سێکە یاریزانی زیاترە لە ناو یاریگا ئەمە چییە ئەمە توانای پلانەکانی یۆرگن کلۆپە بۆ لەبەرەوەی خۆی شێوازێکی ئەڵمانی یاریەکە هەمووشمان ئەزانین شێوازی ئەڵمانی یەک یانەم بۆ بدۆزەرەوە لە بۆندزلیگایە بەرگری بکە یەک یانە نیە. هێرتا بەرلین کە لە خراپترین دۆخە ئێستا باشە گرۆتەر فۆرس کە لە خراپترین دۆخە لە بەرامبەر بایرن میونشن هێرشی برد گۆڵی لە بایرن کرد. لەمساڵ سەرسامی تایبەتی ئەرمینیا بێڵفێڵد. ئەرمینیا بێڵ هەمووی بۆ خۆم ئەم یانانە ماینز کاک محەمەد یەک یانە نییە لە ئەڵمانیا بەرگری یاری بکا بۆیە تۆ کلۆپیش هاتووە لەگەڵ چیا لەگەڵ لیڤەرپوولایە لیڤەرپوولیش لە ئێستایا یەدەکی یاریزانانی ناو یاریگای بە هەموو شێوەیە ئامادەن، ئنجا بیریشمان نەچێ ئەم راهێنەرە وا بۆ هەشت ساڵە چێ لەگەڵ ئەم یانەیە، یاریزانەکان بە تەواوەتی بە تەواوتی تەنانەت لە جوڵاندنی عەینەکەکەشی تێگەیشتوون، کە وایەک لە عەینەکەکەیەکە ئەزانن یانی پلانەکە چییە، کە جوڵەیەک بە دەستی ئەکات حەرەکەیەک بۆ یەکێکەکە فیکەی لێیە ئەزان. ئەمە بۆ سیمۆنی ئینزاگی لەم کاتەیا زۆر قورس بوو. ئەبوو هەوڵی بایە هەرچیکی کردووە لە یاریگای جۆسێپی میازا ئەوەی پێویستە لەسەری بیکات چونکە لەناو ئەنفێڵدا ئەرکی نزیکە بێتەوە لە مەحاڵ. باش جا با گلەییەک لێ بکەم من کەمترین پرسیارەکەم لە تۆ یەک بەرنامەی ئەورۆ ئەمریکا هی من لە چوارچێوەی پرسیارا نییە تۆم بیتە بابی پرسیارەوە لە شەڕ ڕێوانی تر بە من مەفرۆشە بچمە سەر ئینتەر میلان لەوەی کە تۆ باست کرد ئەم دۆخە تیپێک ئایا تەنها ئەمە گۆڕانکارییە بۆی، بۆ نمونە ئینتەر میلان وەرزی ڕابردوو قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگی نەبڕی، ئەمساڵ قۆناغی کۆمەڵەکانی بڕی، بە هەچ بارودۆخێ بێ بڕیبێتی، ڕاستە 90 خولەکی یاریکردن ماوە، بەڵام هەموو ئەم خوێندنەوانە و هەموو ئەم شتانەی کە لەبەر چاوە ئێستا و شتێکی زۆر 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 پێشبینی نەکراوە ئینتەر بتوانێت ڕکابەری لیڤەرپوڵ کات لە ئەنفیڵد بۆ گەیشتن یانی نەک ئەوەی کە یەشگا بۆ بە گەیشتنی کە ئەگەر گۆڵێکی پێ بکرێت. کارەکانی من بڕوام وایە گۆڵێکیش هیچ کار لە لیڤەرپوڵ و لە تیپەکە ناوەشێنێت لەوەی کە کڵۆپ ڕێگەی سەرکەوتنی لێ ئەم تێ یاریە وەکو تۆزە ئەوەی قورسە. لیشبۆنە و مان سیتی لێهاتوو. تەقریبەن هەر وا ئەکاتەوانێ بە تایبەتی تۆ بۆ لیڤەرپوڵێ لە ناو ئەنفیڵدا شتێکی ئاستەمە بەڵام ئەنتەر میلان چەند یارییەکە ئاستی خراپە بۆ نمونە پاش دۆڕاننی دێربی ئەوانێ ئەمشەو لەگەڵ سالێرنتانا یاری هەیە یاری نەبردۆتەوە یعنی پێنج یاری ئەنتەر میلان لە سەرکەوتن بێبەشە ئایا تیپێ بە شکستێ قبوڵکراوە ئەم دۆخەی لێ بەسەر بێ یاخود ئەوەتا پێگاتە و توانا و تاقەی ئەم تیپە ئەمەیە. من لە یاریەکەی جامیشا بەرامبەر میلان کە ئەویش هەر دێربیەکی تر بوو شتێکم نووسی نووسی میلان یاری کرد و ئینتەر یەکسان بوونەکەی بردەوە یانی ئینتەر هیچ شتێکی نەکرد لەو یاریە تیمێکی لەبەر یەک هەڵوەشا و تیمێکی دوور لە تەکنیک و لە یاریکردنەوە یانی ئەو ڕاهێنەرە هەرچەند هاواری کرد من ئێستاش لەبەر چاومە سیمۆن ئینزاگی یانی لە چەند دۆخێکا کامێرەکە چۆ سەری هاواری لە یاریزانەکانە کرد بڕۆن بڕۆن کەس ناڕۆشت ئەم تیمە توانای ئەوەنەیە کاک محەممەد لەوە زیاتر توانای نییە چاوەڕێی چاوەڕێی ئەوەشی لێ بکە کە بکەوێتە دوای ناپۆلی و میلانیشەوە لەوانەیە چاوەڕێی ئەوەی لێ بکە ئەگەر دۆخی ئەو دوو یانەیە جێگیر بێت جێگیر بێت باوەڕ ناکەم ئینتەر بتوانێت پێشەنگی وەرگرێت سەرەڕای یارییەکی کەمیشی کردووە. باش پرسیارێکی زۆر تایبەت من تەنها پرسیارەکەم ئەمان بە ناچاری پرسیارەکەم و گوێگریشە بم بە بەبەری ڕەخنەکەیان نەکەوم زۆبەی دایم دا بۆ تاوانبارەکەم ڕقم لە بار و ڕقم نازانم بارودۆخە ستایشێکی زۆری ناگلیسمان دەکرێ ستایشێکی زۆر زۆری بارین مونیخەکرێ بەڵام کۆمەڵێ ئەنجام دێن کۆمەڵێ ئەنجام دێن لە چەند یاریەکە بە تەسەوری من لەم ستایش و لەم وەسفکردانە لە بایرن کەمەکاتەوە ئەمەیان بە ناچاری دەپرسم ئەمە چییە لە بایرن میونخ دەگوزەرێ؟ بۆ هەنێ جار ئەم شتانە ڕووەیەن؟ گلادباخ پێنج گۆڵی لێ بکا بۆ خۆم لێو بەرێتەوە، فرانکفۆرت لێو بەرێتەوانێ لەگەڵ سالزبۆرگا زۆر بە زەحمەت یەکسان بوون تۆمارکەی لە یاری چوونە بۆ؟ بیرمان نەچێت تۆ بایرن میونشن قۆناغی کۆمەڵەکانی بڕی بە زۆرترین گۆڵی کرد، کەمترین گۆڵی لەسەر تۆمار کرا، هەر شەش یاریەکەشی بردەوە. perfect perfect یانی لە دوای بایرن ئایاکس بوو لە دوای ئایاکس لیڤەرپوول بوو باش perfect دەم یانەیە بە perfect یە نای بەڵام کاک محەممەد ئەمە واقعی تۆپی پێ ئەمە واقعی تۆپی پێیە لەگەڵ ڕێزما خەڵکانێک تەماشای بۆندزلیگا ناکات کە تۆ ئێستا منت بانگ کردووە من ئەمڕۆ بەر بۆ بۆ تەنز بۆ تۆرفە لە بابەتی هەواڵەکەیە کە دامناوە لەگەڵ کاک محەممەد لە ستۆدیۆین نووسیمە بەڵام نازانم تەوەر چییە تەبیعی سەلامێ بۆی نووسیبووم تۆ هەر قۆتی پیاکەیت ڕاست دەکەیت ئێ من نازانم تەوەر چییە کابرا ئەزانێت من شارەزای بۆندزلیگام شارەزای لالیگام، شارەزای کالچۆم، شارەزای سیریام، شارەزای لیگ ئام، شارەزای سوپەر دوجم، شارەزای بەڵێ بالەم، شارەزای فۆرمیلە وەنم، شارەزای بۆکسێن، یانی من ئەزانم تایەکانی فۆرمیلە وەنیش تای ئۆتۆمبێلەکان کامە soft ە کامە super soft ە کامە ئاساییە بۆ لەبەرئەوەی تەماشاکەم کەسێک کە تەماشای بۆندزلیگا نەکا ئەڵێت بۆ بایرن بۆ وایە؟ ئێ کاکە بۆندزلیگا 18 یانەن 17 یانەی ڕووبەڕووی بایرن میونشن هەموو توانای خۆی بەکارێنێ هەموو توانای خۆی 17 یانەن خۆ دایم بەرامبەر تیپە پاڵەوانەکان و ناودارەکان هەر 17 یانەکە هەر 17 یانەکە با واز لە بایرن بێین هەر 17 یانەکە بە هێرشبەرانە یاریەکەن یەک یانەم بۆ بێن لە بۆندزلیگایە هەشت یاریزانی لە ناوچەی خۆیان بێ یەک یانەم بۆ تەحەدا ئەکەم. بۆندزلیگا تایبەتمەندێتی خۆی هەیە، من لە ساڵی 85 ەوە لەو کاتەوەی کە عاشقی ڕۆمەنیگە بووم و تەماشای تۆپی پێی بۆندزلیگام کردووە تاکو ئێستا ئەو پێشکەوتنانەی ئەیبینم لە خولەکەیا ئەوەتا چەند ئەستێرەی لاوی بۆندزلیگا ئەچێتە خولەکانی ترەوە بووە بە فابریکایەک بۆ دروستکردنی یاریزان لەگەڵ ئەوەشا چەندان ڕاهێنەری گەورەش لەم خولەوە ڕۆشتوون. چەندان ڕاهێنەری گەورەش بەم خولەیا تێپەڕین و ئێستاش کە گەنجێکی وەکو یۆلیان نایگریزمان هاتووە من ئەم ڕاهێنەرە ئەم ساڵ هیچ شتێکی یەعنی هیچ شتێک نەبات من شەخسی خۆم بۆ خۆم هیچ ژینێکم لەسەری نییە لەبەرئەوەی ئەوەی ئەیبینم بنیادنانە بنیادنانە بۆ نەوەیەکی نوێی بایرن بۆ دوای لیڤاندۆڤسکی و تۆماس مۆلەر و ئەمانە یەعنی تەماشایە یاریزانێکەکەی ئێستا نازانم ئەمڕۆ بەرشلۆنە شتەکەی کردووە بە یەعنی بەڕاستتر چونکە کرتزیەنسنی لە بایرن برد و ئێستاش خەریکە مەسەلەی هالاندیش ئەکەوێتەینەوە چونکە ئەمڕۆ مینۆ ڕایۆڵا شێت لەگەڵ ئۆلیڤەر کانا لە مۆناکۆ بەتەواوەتی ڕێنەکەوتبن ئەمڕۆ داوا چەند داوایەکی لە بایرن کردبوو بۆیان جێبەجێ نەکرد ئەو داوایانەی یا بە بەرشلۆنە ئەگەر بەرشلۆنە بۆی جێبەجێ کەن ئێنریک هالاند ئەباتە بەرشلۆنە بەڵام ئەگەر ئێنریک هالاند بێتە بایرن لیڤاندۆفسکی جێگرەوەی بۆ دروست بوو. تۆماس مۆلەر، مۆسیالا هەیە، لەم لاو لەو لاوە گنابریە، سانێیە، کومانە، کێ کێ، هەموو یاریزانەکانی بایرن جێگرەوەیان هەیە، بە خودی مانوێل نۆیەریشەوە کە ئیدی دوایی. نۆبڵێنەوە. کەواتە یۆلیان نەنگریزمان هاتووە بۆ داهاتووی بایرن کاک محەمەد. بنیادنانەوەی یانە زۆر زۆر قورسە. ئێستا ڕیاڵ مەدرید لە حاڵەتێکی زۆر زۆر هەستیارایە لەگەڵ کێیە؟ لەگەڵ یەکێ لە گەورەترین بایرن لەو ڕاهێنەرەکانی دۆخەیا جیهانیشە. بنیادنانەوەی بوێ؟ ها؟ بایرن لەو دۆخەیا بنیادنانەوەی بوێ؟ ئا بایرن ئازانی چی تۆپی پێ لەوەیا نەماوە یانەیەک بۆستێ یەک تۆز بۆستا دواکەی ئەخر بەرشلۆنامان بینی بنیادنانەوە چی لێ فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە تۆ تی ئەسە سەیریکە کڵۆپ لە کۆنگرەی ڕۆژنامەنووسی ئەمڕۆیا باس لە ساڵی 2024 و کۆتایهاتنی گرێبەستەکەی وایە ئەکا ئەڵێ لیڤەرپوڵ لە دۆخی بەهێزبوونایە و هەر بەهێز ئەبێ وایە و دڵنیاشتان ئەکەمەوە کە 2024 من لیڤەرپوڵم بەجێهێشت جیرارد تیپێکی بێ. بەهێزتان بۆ بەجێڵم کە ڕانەری داهاتوو ئەزای ئەرکی بۆ ئاسان بێ لە ئەزای بۆ بەڕێوەبردنی لەبەرەوەی تیپە. بنەمای بۆ داناوە بناغەیەکی توندی داناوە وەکو پێم وتی ئەو یاریزانانەی کە یۆرگن کلۆپ لە چەند یارییەکی ئێ ئێ. جاما یاری پێ بکردن ئەو کاهێرەی کە لە جاما یاری جاما پێیان وت بۆ ئەمە دانا بۆ ئەلیسۆن داناوتی لەبەرئەوەی مافی خۆیەتی ئەو ئێمەی تەواو. گەیاند و لە یاری کۆتایشا لێدانێکی لیا گۆڵی کرد ئەمە وامان پێ ئەڵێ کە لیڤەرپولی داهاتووش بەهێزە بێ وەکو لیڤەرپولی ئێستا سەڵاح 31 ساڵە مانێ 31 ساڵە فێرمینۆ 33 ساڵە هێندەرسۆن 31 ساڵە میلنەر 35 ساڵە ئەمانە تەواو ڤان دایک 33 ساڵە بەڵام لە شوێنی ئەوان یاریزانی کەی هێناوە کڵۆپ تا 24 ئەم یاریزانانە وا لێکا ببن بە سوپەر ستار ئەمەیە ئەمەیە بنیادنانەکە کاک محمد من ئێستا پێم نەوتی لیڤەپوول پار کێشەی پێکانی زۆریە بۆ ئەمساڵ کورسی یەدەکی ئەو کێشەی چارسەر کردوە نا گریزمان ڕاهێنەرێکی گەنجە ئەمە پرۆژەی بایرن میونشنە لە ساڵی 2016 کاتێک کە گواردیۆلا ڕاهێنەری بایرن بوو ویستیان ئەخر بیەنن بیکەن بە بونیادنانەوەیە یا فکرە سەپاندنە؟ نا گریزمان بەم شێوەیە یاریەکە کەم کەم شت پیشانەیە بەڵام ئەوەی خۆی ئەیەوێت ئەیگەیەنێ کەوابێ ئێستا فکرە گەیانوێتی سەپاندنە بۆ ئا بایرن. چۆن ئێستا گەیانوێتی بەس چۆن بەو شێوازەی بایرن کاک محمد چونکە بایرن زۆر قورسە بایرن سێ ساڵ لەگەڵ گواردیۆلایە بوو گواردیۆلا ئەم سەر و سەری لەگەڵ ئەم یانەیە کرد دواجار هەر لەگەڵ یەکا ڕێنەکەوتن و گواردیۆلا بەجێهێشت تێمەگەی ڕاستە. ئەنشلۆتی یا بۆ عەزەمەتەی خۆیەوە ئەنشلۆتی هەوڵی زۆریشیە بەڵام ئەو غەدرە گەورەی کە لە چامپیۆنزلیگا لێی کراوە باس ناکرێت، بۆیە دوایەوە ئەنشلۆتی دڵی شکا و بایرنی بەجێهێشت. یۆپ هاینکس هاتەوە، بایرنی هێور کردەوە، بایرنی جێگیر کردەوە، دواتر هانس دیتە فلیک لە دوای رۆبەر نیکۆ کۆڤاچەوە یانەکەی کردەوە بەو سوپەر ستارەی یەعنی ئاساییە ئەم شکستانە لە کۆمەڵێ تاوە لە چامپیۆنزلیگا کوا خراپ نییە دۆخی بەڵام بەڵام ناڵێم دۆخی خراپە لە بۆندزلیگایە هەڵبەز و دابەزە من پێم خۆشە بڵێ بۆ بڵێ بۆ ئەخر پێم خۆشە فەرقی لەگەڵ تیپێکی کاک محەممەد سەیریکە بۆ نمونە ئێستا ئەگەر مانچستەر سیتی ئەگەر مانچستەر سیتی ئەم دۆخە بخوڵقێنێ لە پریمەرلیگا یەتە شەشەم. ئێ باشە ئەم دۆخەی بایرن. ئێ باشە بایرن ئێستا جیاوازیەکەی هەشت خاڵە خۆ ئێ باشە ئەگەر بە لێڤەرکوزن بدۆڕێ ئەخ موشکیلەکە لە چییە بایرن موشکیلەکە لەوەیە ڕکابەرێکی ڕاستەقینەی نییە من مەبەستم لەوەیە باشە بۆ دۆرتمۆند هەیە ئێستا لێڤەرکوزن هەیە لایپزیج هەیە گلادباخ هەیە هەلەکان ناقۆزنەوە ئێ زۆر لە دوا بایرن چی بکا ئێ باشە مەبەستم لە چییە بایرن دۆڕا دۆڕا یەکسان بوو دۆرتمۆند دۆڕا چی بکا بایرن ئەگەر ئەمە لە پریمەرلیگا بێ چی لێ نا جیاوازە کاک محمد ناتوانین هاوتای هیچ خولێ بە هیچ خولێک کە بکەین. ئەخ نا من نا من مقاڕەنەی خول ناکەم لە چامپیۆنز لیگا توانین دانە باش مەفهومەکە وەکو خۆی بوو من مقاڕەنەی خول ناکەم مقاڕەنەی چی ئەکەم کە ئێمە باس لە بایرن ئەکەین ناچارین بڵێین ئەمە لە ئاستە یەکەمەکانی چامپیۆنز لیگ باسەکەین ڕاستە وایە. لەگەڵ ئەما کێ هەیە؟ لێڤەرپوڵ و مانچستەر سیتی و ئەم تیپانە هەیە. بەڵام جیاوازییەک لێرەیا هەیە. بایرن کۆمەڵێ دۆڕاوی قبوڵنەکراوی هەیە. مانچستەر سیتی و لیڤەرپوڵ نییانە. ناتوانن خولەکەی ئەوان ڕێبڕوونایە. یەک ئێستا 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 لە پریمەر لیگا ئەخ دەی سەیر. یاری ڕووبەڕووبوونەوەی نێوان سیتی و لیڤەرپوڵ سێ ساڵام یەکلاکەرە. شتا بینین. سێ ساڵام شتا بینین. یاری نێوانیان یەکلاکەرەوەیە. تەواو. تەواو جیاوازە ئەوە ئێستا مانستی یەکسان بێت قورسە لیڤەرپولیش یەکسان بێت ئەو کاتاڵەن کەواتە هەر خۆی حەزە وەکو دماوەیەک میلان و ئێستا میلان کەسیان نایانەوێت پێشەنگی لێوەرگرنەوە نە ئینتەر نە ناپۆلی وەلەو ناپۆلی ئێستا بە جیازی ئەڵێم گۆڵ لە پێشەوە. بلیتەکان وا ڕوان دوو سێ هەفتەیە. ئاخر مەبەستم چییە بایرن بایرن کاک محەمەد ئەگەر ئەم ئەم تۆ هەر لە سیستەمی ژیان و مردنی خۆشمانە کە هێڵەکە ڕێک بوو یانی من کۆتاییم پێ هاتووە بەڵام کە هێڵەکە دینێکی تیا یەکسەر گەنجێک یایکا بە تاتوو لێرەی ئەڵێ ها ژیانم دایکمە. ها فشە باش شوڕە مەبەستم چییە کە ئەو ناجێگیریا بوو ئەو تەزەبزوبە هەبوو خۆشە ئێستا لە بۆندزلیگایە تەماشاکە تەماشای خولەکانی ئەوروپاکە بزانە ڕیاڵ و پاریس ماوە قسێکی زۆری لەسەر چ شەڕێک هەیە لە ناو خولەکان ئەمە پرسیار نییە بۆ ناشکەمەوە پرسیار بەس بەڵام ئەم دوو ئەگەر ئێستا بایرن سالزبێرگ لێی نەباتەوە نەیکاتە دەرەوە لە چامپیۆنزلیگ بەڕاستی قورسە وەستانی چونکە لە ئێستا دۆخی زۆر خراپە لەوانەیە لیڤاژ یاری نەکا مۆلەریش لە ئەگەر و نەگەرا تۆلیسۆ یاری ناکا ینی ڕاستە پێگاتەی دووەمی بایرنیش بەهێزە کاک محەممەد بەڵام وەکو یۆریان ناگریزمان ئەڵێڵێ ئەرکەکەمان زۆر قورسە. ئەنجامی یاری چوونیش دەرفەتە بۆ تیپانە تۆزێ سەر شێتی باوی بکەن. ئەوەش نەماوە گۆڵێ بە دوو گۆڵ حسابێ بۆیە بردیەوە سەرەکەوێ. زۆر باشە ڕیاڵ مەدرید لە کاتی تیروپشکەکە و کاتی ڕاکێشانی تیروپشکەکە لە دۆخێکی باشا بوو ڕووبەڕووی پاریس سانجێرمان بوو ئەوەی دۆخی ئێمە لێرە پێکانەکان و نەگونجانی بەڵێ. نەگونجانی بڵێین بۆ نموونە مێسی زیاتر لەگەڵ پۆچتینۆ و ئەو نێمار و مباپێ ئەم هەموو بارودۆخە ئەوەی لە یاری چوونا بینرا لێهاتووی مباپێ بینرا لێهاتوویەکی زۆر باشی پاریس سانجێرمان بینرا بەڵام لێهاتوویەکەی پاریس سانجێرمان تەنها گۆڵێکی لێکەوتانێ کە لە کاتێکا شتێک هەیە لە ئارادانە یعنی واقعی کۆمەڵێ تیپ هەن یەک جار بۆیان هەیە خراپ بن لە یاریەکانا. مەرج نییە تیپێکی گەورەی وەکو ڕیاڵ مەدرید یاخو بایرن میونخ یاخو لیڤەرپوڵ لە دوو یاری لەسەر یەکا خراپ بن، یەک یاری دەرفەتی خراپ بوون هەیە. ڕاستە. ئەمە گرێوێکە هاندەرانی ڕیاڵ مەدرید ئەیکەن بۆ بردنەوە لە پاریس سانجێرمان و پۆچتینۆش لێستەوە ئەڵێ ئەڵێ ئێمە بە ڕووبەڕووبوونەوەی نیس خۆمان بۆ ڕووبەڕووبوونەوەی پاریس سانجێرمان ئامادەکەین لەگەڵ ئەنجام یاری چوونیش لە سوودی ئەم تیپەیە. ئەم ئەگەرانەی ڕیاڵ مەدرید و پاریس سانجێرمان و ئامادەییان بۆم ڕووبەڕووبوونەوەیە، پێت وایە تا چەند لەگەڵ قورسایی قۆناغی شانزەی چامپیۆنزلیگا یەکبگرێتەوە؟ خۆی چەند ساڵێکە بەهۆی گەورەبوونی ئەڵێ ئەو بازنەی کە جاران تۆ چامپیۆنزلیگە بوو ئیدیە چۆ قۆناغی شانزە ئەوە ڕیاڵ لە هەشتایە مانچستەر لە هەشتایە بایرن لە هەشتایە ئاوایی تەواو. میلان لە هەشتایە نی ئاوا ئاوا حسابە کرد ئەو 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 ئێستاش توانی یعنی مانستی تەواو لە هەشتایە چی چی لێ ئەکەی یعنی هیچ چی لێ ئەکەی سپۆرتینگ لیشبۆنا لەگەڵ گوارد پیاو نییە ڕێگری لێ بکا نا لە وەڵا جێتا. لە هەشتایە من هەر لە کاتی نەکەشەوە مەبەستم چییە لیڤەرپولیش ئێستا ئێمە ئاماژەمان پێ نییە ڕیاڵ مەدرید دۆخی پێکان، دۆخی یاری نەکردنی یاریزانەکانی و یانی ئامادە نەبوونی ئەوە ئالاباشی هاتە سەر ئەوە ڤاڵڤێردیش لەوانەیە لەوانەیە ئەوە تۆنی کروز هەر نەما مێندیە نییە کروزینە نییە کاسمێرۆیە نییە و بەڕاستی من بۆ خۆم من بۆ خۆم دەمێکە وتومە چاوەڕێ بکەن هەر ئەوەنەی میسی قاچی کرایەوە زۆر مشکلەیە لەگەڵ پاریسا بۆ لەبەرەوەی ئەو شێوازی یاریکردنەوە ئەو ژینگەی کە لە پاریسا بۆی ئەڕەخسێت ئەم زەلامە زۆر زۆر باشەوە کۆی لە بەرشلۆنا هەیبوو بۆ لەبەرەوەی ئێستا لەگەڵ مباپێیا دوانەیەکیان دروست کردووە هێندە تۆقێنەرە یەعنی ئەو شەوە پاسێکی یاوە لە شوێنێکەوە لە عەقڵا نەبوو هەش یاریزانی ڕێک ئاوت کرد تۆپەکەی یا گۆڵی دووەمیش. باوەڕکە من پێنج مانگە میسیم لێ ون بووە. ئەوە دەوە تۆ مشکلەی خۆتە من شەخسی خۆم دۆزیمەوە لە پاریس لێم ون ئێستا بوو. ئێستا یەک شتێ پێ بڵێم حەمە گیان ئێستا میسی ئەوەی خۆی ئەیەوێ لە ناو یاریگای ئەوە ئەکا و لە دواشیەوە ئەو یاریزانانەی کە هاوکاریەکەن هێرێرایە پاریدێسە ڤیراتیە باشترین شتی بۆ کە یانی من لە یاریەکەی یەکەمی ڕیاڵا وتم من میسی بەم شێوازە یاریکردنە خۆشحاڵە بێ بۆ لەبەرەوەی هەم لە دواوە یەکێک هەیە هاوکاری زۆر یەکە باشە و هەم دوو یاریزانیشەیە بە تەواوەتی ناوچەی بۆ دروست دەکەن لە پێشیشەوە بە ئاسوودەیی هەم تۆپەگەێنێتە ئەمباپێ هەم تۆپەگەێنێتە نەیمار دڵنیابە دڵنیابە لە ناو سانتیاگۆ بیرنابیۆە نمایشێکی ئەوەنە قورس بەرامبەر ڕیاڵ مەدرید پێشکەشەکەن شتێکی چاوەڕوان نەکراوە بێ بەڵام بیرمان نەچێ مادام ئەنشلۆتی هەیە ها مادام ئەنشلۆتی هەیە من ترسم لە ڕیاڵ مەدرید نییە هەرچی یاریزانێک یاری بکە چکە من یەکێکە لەو ڕاهێنەرانەی کە هەمیشە وتومە ئەگەر لە. تۆپی پێ هەژمار بکرێت بە کێ لە تۆپایە، لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردووە گواردیۆلا هەبووە، سیمۆنی سەردەمانێک زۆر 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 باش بوو، یەعنی ئەوە هانس فلیکمان بینی بە ساڵ و نیوێ چی کرد، پۆچتینۆمان بینی لەگەڵ تۆتناما گەیشتە کوێ، ئەریک تین هاکمان بینیوە چەند چەند بە باشی یارییەکە، بەڵام ئەگەر گواردیۆلا و کلۆپ و ئەمانە هەژمار کەی کارلۆ ئەنشلۆتی لەلای من لە لوتکەیایە لە سەروو ئەوانەوەیە بۆ لەبەرئەوەی ئەنشلۆتی وا بۆ چوار دەیە ئەچێ ئەم زەلامە یاری ئەکات و یاری خۆی پێشکەش ئەکات و و ئەو تیمەی کە ئەیخاتە نێو یاریگاوە ئەو بڕیارەیە ئەم تیمە بەرەو کوێ ئەڕوا باس لەوە ناکەم دۆخی یاریەکە کاک محەمەد چۆن بێت چۆن بێت بازانی بۆ لەبەرەوەی پاریس دوو ئەگەری لەبەردەمایە و پۆچتینۆش ئەم شتە زۆر باشە زانێ بەرگری توند کە هێڵی نێوەند توند کە، تۆپ لە ریاڵ مەدرید وەرگرە مەیەڵە بە ئیسراحەت تۆپ وەرگرێ، یەک تۆپ میسی یاخود پاریدێس یاخود ڤیراتی بیات بە مباپێ تەواو تەواو کۆتاییەت. پۆچتینۆ ئەم شتە لە من و تۆ باشتر ئەزانێ، باوەڕیش ناکەم نەیزانێ. ئەگەرەکانی بەردەمی ئەنشلۆتی چییە؟ ئەبێ بەرگریش بکا، ئەبێ هێرشیش بەرێ. ئایا ئەو بەیدەقانەی لەبەر دەستیاتی لە ئێستایا توانای ئەوەیان هەیە بەیدەقێک کژمات لە پاشا بکە؟ ئەمە قورسە. دانەر من زۆر جار قسەیەکم کردووە وتومە لە دوای ڕۆناڵدۆی بەڕازیلەوە وەکو ڕقی شەخس ڕقم لە هیچ کەسێک نییە لە ئێستەی تۆپی وەکو ڕقی تایبەت بەڵام دایمیش ئەو قسەیەم کردووە ئەگەر ئەو موحیبەتەم نەبووبێ بۆ میسی کام هاندەری سەرسەختە بۆ میسی ئەو چێژەی منی نەبینیوە لە میسی بەڵام من دڵنیاتانەکەمەوە تا ئێستەش میسی لە پاریس سەنجێرمان چێژی میسی نییە. ئاخر چیتەوێ لێی یانی کابرا دوو پاسی یاوە بە ئێمباپێ ئەرم هەفتەی کە ڕۆشت یەکێکیان شەش یاریزانی بە یەکجار out کرد تۆپەکەی بە ناویانا برد من هەر خەریک بوو لە پەیجەکەم بنووسم بڵێم ئەرێ ئەمە گۆرانی هەڵپەرکێ بوو ئەمە تۆ لە گۆرانی وتەکەی ڕاپ تۆ بوو ئەمە چی تۆ بوو وتەکەی من من ئەڵێم چێژی میسی ئاخر یانی چێژ لەوە تێبگە زیاتر چیتەوێ نا میسی چێزی چێژی جیاوازی چێژەکانی میسی زۆر حەمە جیاوازن، گیان یەک گۆڵەکانی شتت پێ میسی بڵێم زۆر باشە ئەم جیاوازن، کابرایە 17 ساڵ و هەموو شتێکی تایبەتمەندی کرد. میسی لە نێو یاریگا و جیاوازی ئەشێت لە یەک دروستکردنی شتا من لەگەڵتا بم. جیاوازی دروستکردنی لە یاریگایە زۆر جیاوازە، ئەشێت لە یەک شتی تیا لەگەڵ حەماسەتی بم. میسی لە یاریکردن من ئێستەش یانی بەسیترین بەڵگە با بۆ قسەکەی خۆمی بێنمەوانێ کە ئێوە شاهید بن لەسەرەمە ئەتوانن بچن سەیری گۆڵەکەی ئمپامپێ بکەن کە لە ڕیاڵ مەدرید یەکا بزانە میسی لە کوێی ئاخر کەس ئەگات هەر ئاهەنگێڕانی نییە. ئێ باشە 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 کابرا هاتووە من ئەم قسەی تۆ دەمێکە کردوومە کابرا هاتووە بۆ پاریس ئەیەوێت ئامادە بێ بۆ جامی جیهانی ئەمە یەک دوو هەر لەم ستۆدیۆی خۆتانا بوو لە گۆرانم پرسیوتم تۆ پێش ئەوەی کاکە حەمەد ببێت کوڕە بچکۆلەکەی تەمەن درێژ بێ شتەکانی تر زۆر لات زۆر لات گرنگ نەبوون بەس ئێستا مناڵەکەت لە هەموو شتێک گرنگتر نییە لە لاتی باوتم میسیش وای لاتوە باوەڕم پێ بکە میسی تەواو سێ مناڵەکەی من تەواو سێ مناڵەکەی لە پێش هەموو شتێک بەڵام من تەواو بەڵام تۆ بڵێی میسی activity نەماوە من لەگەڵەوە تایم بەس یەک شتی ئەڵێم هەیە چێژی یەک شتی میسی هەیە یەک شتی هەیە میسی لە پاریس من لە بەرنامەی کەشا وتم ئەو و ڕامۆس یەکێکیان ئەبێ ببن بە سەرکردەی پاریس سەنجێرمان ڕامۆس ئامادە نییە لە ئێستایا و بینیشمان یەک یاری کرد و بە کارتی سوور کرایە دەرەوە باشە و لەوانش ناچێ بۆم یاری ڕیاڵیش یاری بکە چکە دڵی نایە بەڵام میسی هەر ئەبێ ئەو ئەرکی سەرکردایەتیە بگرێتە دەست ئەگەر نەیگرێتە دەست بەڕاستی هەروا ئەبێت لە ناو پاریسە هەر هەروا بە تەمومژاویی بینی هەروا ئەڵی باشە ئەو کوا میسی ئەو بۆ میسی وەکو میسیەکەی بەرشلۆنا نیە لە کاتێکا لە بەرشلۆنا بوو گلەی دنیای لێکرا کەسیش یاری ناکرد ئەو یاریە هەشت گۆڵیان لێکراوە بە هانس فلیکیان وت ئەو چۆن میسی و کۆنترۆڵ کرد وتی میسی بە چی کۆنترۆڵ ئەکرێ سێ یاریزانم بەسەر سەرێ و دانا بوو هێشتا پاسی یا و یاری خۆیە کرد باش من لەمە تاو یعنی ئەو باردۆخۆ دەزۆم بەڵام من بە دڵنیایی لە ئێستا پێتەڵێم یانی ئەمە بۆچوون و هەستە ئەوەی کە من نەیبینم لە میسی ئەوەی کە من لە یاریەکانی لە پاریس سان جێرمان نەیبینم. باوەڕ بکە ئێستا میسی تامەزرۆیە لەوەی کە ئێستاش لە بەرشلۆنە یاری کردایە ئا بەس بەڵام دەریان کرد بەرشەلۆنە چی خۆی بکا ئەوەی نەویست. چی بکا دەریان کرد یانی کابرا باش بە بە تەما دەچمە سەر نەبوو ڕیاڵ بەرشلۆنە مەدرید بەجێڵێ باش من کاتی خۆشی وتم ئەو آ. کوڕە کە وازی هێنا لە یاری کردن ئەبێ یاریگاکە ناو بنێن لیۆنێل میسی بەس دەریان کرد. ڕیاڵ مەدرید بارودۆخێکی نەخوازراو بەڵێ بەڵام پێداگرێک ڕاهێنەری لەسەرەوەی کە ئەبێ ئەم قۆناغە تێپەڕێنێ هاندەری ڕیاڵ مەدرید ئەگەر براوەی قورسە لالیگاش بن ئەگەر براوەی لالیگاش بن ئەبێ ڕیاڵ مەدرید هەرچۆنێ بێت دەرچەیەک بدۆزێتەوە بۆی ئەم قۆناغە تێپەڕێنێ ئەنچیلۆتی پاش کۆتایاتنی یاری چوون یانی لە کۆنگرەکە باسی یاری نەکردنی کاسمیرۆ مێندیان لێکرد وتی من پێتان دەڵێم ئێمە بە باشترین ئەنجامەوە لە خراپترین یاریمانا هاتینە دەر. ریاڵ مەدریدێکی جیاواز ئەبن لە سانتیاگۆ بەرنابیۆ. ئەمڕۆش پاش پێکانەکانی کرۆس و ئالابا و ئەمانە قسەیەکی زۆرە وتی ئەڵێ راهێنەر قەدورەی تیپی ناڕوخێ بەڵام یاریزان و ئەمانەی ئەوە نین بۆ نمونە یاریزانێک کە درێسی ریاڵ مەدرید لەبەر بکا یانەیەکی گەورەی وەکو ڕیاڵ مەدرید یەوە نییە بە لێدوانێ ورەی بەرز بێتەوە بە لێدوانێ ورەی بێتە ناوەڵا خوارەوە جیاوازیشە لەگەڵ یانی ئەوانەی یاریزانێک کە تێپەڕانوە درێسی چ لە دۆخی پاریسی لەبەرا بێ ئا لە دۆخی دەروونی و لە دۆ ئەم ئەم وایە ئەم دۆخانەی مووی بابە تێپەڕاندوە. کاسمێرۆ ئەڵێ بۆ مزگەوتیەکە. پێداگری پێداگری ئەنچیلۆتی لەوەی کە چانسی ڕیاڵ مەدرید ماوە لە سەرکەوتن بەڵام کەلێنەکانی ڕیاڵ مەدرید تا دێ زیاترە بێ کارگێڕی ریال مەدریدیش قبوڵ ناکات لەوەی ریال مەدرید لەم بارودۆخەیا ماڵاوای بکات یانی زۆرێک ئێستا لە هەواڵی رۆژنامەکانێ بۆی کە بڵێن ئەنچیلۆتی ئەگەر لالیگاش بەرێتەوە دوورەخرێتەوە بەڵام نەخێر ئەو بێویژدانیە بەرامبەر ئەنچیلۆتی لەبەر ئەنچیلۆتی ئەگەر بووکا بە پاڵەوانی ئیسپانیا دەستکەوتە. ئا بەڵام پێرێز ئەو شتانە نازانێ ئەزانی چی کێشەکە چیە ئەم ئەم دۆخە بەس ئەنشلۆتی تێنەکەوتووە زۆرێک لە ڕاهێنەرەکان ئەکەونە ئەم دۆخەوە کاتێک کە بە پێگاتەیەکی جێگیرەوە یاری ئەکەن ئەگەنە ئەوەی پێگاتەیەک جێگیر کەن یاریزانێکی تووشی پێکان ئەبێ ئەم تەزبیحە ئەپچڕێت وەکو دەمی مەشکەکەی لێ ئەکرێتەوە و دۆی دادا ڕژێت لە ئێستای ڕیاڵ بەم دۆخەیا تێپەڕێ ئەنشلۆتی پێگاتەی سەرەکی جێگیر کرد و یاریزان تووشی پێکان بوو ئەنشلۆتی پێگاتەی سەرەکی جێگیر کرد و کاسمیرۆ کارتی وەرگرت ئاسمی ئەنشلۆتی خۆی ئامادە کرد بۆ یاری گەڕانەوە ئالابا تووشی پێکان بوو ڤالڤێردی دانا هەر لە دوای یارەکەوتی من ڤالڤێردی مێ بۆ شوێنی کاسمیرۆ هەمووشمانەمان زانی ینی بە ئاسان من لە لایڤەکە ماوتم وتم کاسمی ڤالڤێردی دانێ بۆ شوێنی کاسمیرۆ بەڵام ڤالڤێردیش تووشی ئەنفلۆنزا بوو و ئیتی نازانم بۆ کاتە ئامادە ئەبێ یاخود نا ئەمەیان قسەی زۆری ماوە چونکە کاتەکە زۆری ماوە بەڵام پێکانی کروس قورسە بۆ لەبەرەوەی هێڵی نێوەندی پاریس زۆر بەهێزە ئەو سیاریزانی کە لە هێڵی نێوەند یاریەکەن بەهێزن ئەجا بەڵام ڕیاڵ مەدرید سیانەی ناوەندی زۆر خراپ بوو یاری چوو ئاخر ویستمەوە بڵێم ئەم سیا یاریزانەی نێوەندی پاریس لە کاتی لە کاتی هێرش بردنە باشە بە بەردەوامی یەکێک لە یاریزانەکانی هێڵی پێشەوە لەگەڵیانا بوو ئەمە وای کردبوو هێڵی نێوەندی ڕیاڵ مەدرید ناتوانێت لەگەڵیانا دەرچێ بۆ لەبەرەوەی یا میسی یا نەیمار یا هی نەگەڕایەوە مباپێ گەڕایە دوایش دیماریا و دراکسلەر هاتن قورستر بوو ئەرکەکە ئەم یاریزانانەی ڕیاڵ تەمەنیان لە سەروو سیەوەیە هەرسێکیان ڤاڵڤێردی هەیە، بەڵام کاڤامێنگا هێشتا شوێنی خۆی نەکردۆتەوە. پێویستی بەوە بوو ئەنشلۆتی کاری زیاتر با بەم یاریزانە، چونکە ئەم یاریزانە هەم گەنجە، ئەی ناکرێ ئەمە ئەم یارییە ئەوە ئەو کارە بێ کە تۆ بێگومان باسی ئەو ئەکەی. کارەی ئەیاتێ و ئەنشلۆتیش یەکێکە لەو ڕاهێنەرانەی کە داوا لەو یاریزانە ئەکا ئەڵێ لەسەر خۆ بە، لەسەر خۆ بە، لەسەر خۆ بە، لەسەر خۆ بە هەتا من بنێشتێکی تازە ئەخەمە دەممەوە. ئیتر ئەوە ئەوە پەرلەکەی نێوانمان بێ. ئەو جوڵەیەم بۆ بکە تۆپەکەم بۆ بخەرە ئەویا بزانە چۆن ئەیکەن بە گۆڵە ئەمە ئیشی ئەنشلۆتیە ڕاهێنەرێکی وەکو ئەنشلۆتی جیاوازە لە یەک جوڵەی دەستا لە یەک جوڵەی قاچە لە یەک جوڵەی فیکەیەکە لە شتێکە هەموو دۆخی یاریەکە گۆڕێ یاری یەکەم پێم وتی قورسایی پاریس لەوەیا بوو بە بەردەوامی کاکە ئەم مباپێ نازانم ئەڵێی تێریانریە ئەڵێ دەڵێی میک میکە دەرەچێ ئەنی هەر خۆی لە ناو یاریزانی یاریزانەکانی هێڵی نێوەندەوە تۆپەکەیان نایەت دەرچوو بەس کێشە کێشەی پاریس مامەڵەکردنی کێشەی بەرگریکارە لەگەڵم پاریس پامپیەکە ئا نازانم. کێشەی پاریس لەوەیا بوو کە بەڕاستی بەر کۆرتوا کەوتن کۆرتوا لە لوتکەی ئاستیا بوو. لە لوتکەی ئاسیاوە یانی واز لە لێدانە سزاکەی میسی بێن چکە میسی ئاستێکی ناوازەی پێشکەش کرد و بە تایبەتیش دوای لێدانەکە ئەو کارێکی کرد قەرەبووی هەموویە بەڵام یعنی مباپێ هاتووە تۆپێکی هێناوە لە لاوە لە لاوە ئاخر کاک محەممەد کاتێک کە تۆپ لە نێوەندی یاریگاوە بێ گواردیۆلا ڵێ ڵێت تۆپ ئێندرێت تەک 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 بۆ پێشەوە ئەڕوات ئەڕوات لە پێشەوە ئەم یاریزانانەیەن هاوکاری یاریزانەکە کەن کە تۆپی پێ بۆی هەم سەر لە تیمی بەرامبەر تێگەن هەم ناوچەی بۆ بکەن وەکوی لە بەرشلۆنای گواردیۆلامان بینی بەڵام ئەوەی مباپێ کردی بەدەر بوو لە هەموو شتانە لە لای یاریگاوە تۆپی کێنا و کردی بە گۆڵە 93 خولەک ڕیال مەدرید باشترین ئاستیان پێشکەش کرد نیو خولەک ئاستیان پێشکەش نەکرد گۆڵێکیان لەسەر تۆمار کرا ئەم گۆڵە ئەم گۆڵە وەکو جادوو بۆ بۆ یاری گەڕانەوە قازانجێکی بۆ پۆچتینۆ هەیە ئەویش ئەوەیە کە ئەتوانێ بە یەکسانی سەر بکەوێت ئەتوانێ بە یەکسانی سەرکەوێت کەواتە پۆچتینۆ وەکو وتم دوو ئەگەری لەبەردەستە دوو ئەگەر بچێتە سانتیاگۆ بەرنابیۆ بردنەوە تۆمار بکە باشە و ئەشتوانێ تیمێکی سوپەری لەبەردەستە بە تایبەت ئەو ئەو چوار پێنجەی پێشەوە و ئەشتوانێ یەکسان بێت ئیدی سفر سفر بێ یەک و یەک بێ ئەتوان یەکسان بێ لێرەیە لێرەیە ڕۆڵی ئەنشلۆتی ئەبینین چونکە ئەنشلۆتی لەو ڕاهێنەرانەیە کە هەمیشە لە گێمی دووەما شتی زۆر جیاواز پێشکەشەکە ئەشێت گێمێکی یەکەمی بێتام ببینین بڕوا لە گێمی دووەما ئەنشلۆتی ئیدی هەموو شتێک بە ڕووی شتێکی زۆر گرنگ هەیە لێرە دانت لێرە سەرەڕای ئەو یاری یانی ڕیاڵ مەدرید یاری چوو 90 خولەکی یاری کردن هیچ هەلێکی گۆڵ تۆمارکردنی نەبوو هەر هیچ شتێک هیچ هەلێکی نەبوو بەڵام پاریس سانجێرمان لە چەندین هەلی گۆڵ تۆمارکردن بەهۆی بەهۆی هەڵەیەکی چی پاش ماندووبوونی کارفاخال کە ڤاسکێز هاتە ناوەوە، لە کاتێکا خۆی ئەفزەلیەتدان بە هێرشبەر نییە کە دیفاعی یارییەکە، تۆ بێ کاتێک بەرگری لە هێرشبەرەکەی لەو کاتەیە کە نەیەڵی تۆپ وەرگرێ، کە تۆپی وەرگرت ئەفزەلیەت لە دەستی تۆیا نامێنێ و لە هەمان کادا تەختیەی میلیتاو لە کاتی ئەو گۆڵەیا هەڵەیە لەبەرئەوەی چاوەڕێی ڤاسکێز ناکات لەگەڵ ڤاسکێز ئایەتە سەری ئەمە ئەو بۆشاییە دروست دەکات. کەوابێ کەوابێ لە چەندین هەل گۆڵێ بە هەڵە هاو. ئەی ئەگەر ئەم یاریە بۆ نمونە ئەگەرێک بێ کە ڕیاڵ مەدرید بچووکترین هەل یعنی ڕیاڵ مەدرید سەیرەکەی لەوە بوو یاری چوون هەلی گۆڵکردنی نەبوو هیچ. زین کێشەی ڕیاڵ لە یاری گەڕانەوەیا چییە؟ ئەو یاری یاریە خراپەی کە لە پاریس کردی بۆ ئەوە بوو لە سانتیاگۆ برنابیۆ باشترین پێشکەش کا و یارییە لە بیر خەڵک بەرێتەوە، بەڵام ئەو گۆڵەی لەسەری تۆمار کرا هەموو شتەکانی هەڵتەکا و یاری نەکردنی میلیتاو و کاسمیرۆش هاتە سەری و ئێستا کروزیش هاتۆتە سەری، یەعنی هەموو ئەمانە بەڕاستی بۆ بە کێشە بۆ ئەنشلۆتی و بۆ تیمی ڕیاڵ مەدرید کە لە یاری گەڕانەوەیە ئەرکیان ئەشێت بەس بەوە قورس بێت. باش لە باتی ئەوەی قسە لەسەر مانچستەر سیتی و سپۆرتینگ لشبۆنە بکەین دەچمە سەر دێربی مانچستەر حەز دەکەم قسەیەکی لەسەر بکەین لەوەی کە لە هەردوولا لە کۆنگری ڕۆژنامەنووسیە چ گواردیۆلا وەسفێکی مانچستەر یونایتد چ مانچستەر یونایتد وەسفی سیتی بەڵام شتێک زۆر سەرنجی ڕاکێشام دانان کەسایەتی ڕاهێنەر بۆ نمونە گواردیۆلا لە کۆنگرەکەیا وەسفی ڕۆناڵدۆ کاڵێ مەکینەی گۆڵکردنە لە هەمان کاتاڵێ چی کە چەند سەرسامە بە میسی گواردیۆلا ئەڵێ ئەتوانم بڵێم لە پ ساڵی ڕابردوودا دوانەی ڕۆناڵدۆ لە پاڵ مێسی باشترینی تۆپی پێ بوون. ڕاستە یانی ناتوانێت ناتوانێت زانی بۆ بیرە نەچێت بیرە نەچێت کریسیان ڕۆناڵدۆ بەڕێوە بوو بۆ مانچستەر ستی هەڵە گەورەکە ئەو بوو کە چوو بۆ مانچستەر یونایتد لەم ستۆدیۆی ئێوەیا من باسم لەوە کرد. ئەخ مەبەستم لە چیە فێڵێکی خۆرخی مێندێز بوو لە سێر ئەلیکس فرگسۆنی کرد لە جیاتی ئەوەی کریستیانۆ بچێ بۆ سیتی هات بۆ یونایتد. شتێکی زۆر گرنگ یانی من لەمەی گواردیۆلا ویستمەوە بپرسم ئەمە هەموومان دەزانین گواردیۆلا چەکی بەهێزی لە سەرکەوتنا مێسی بوو و موحیبەت و تایبەتمەندیەکی زۆریش هەیە بۆ میسی تەنانەت بێرنادۆر سیلڤا خۆی لە گێڕانەوەکەی ئەڵێ وتوێتی ئەوەی کە یارییەکە بە سەرەکی و بە تایمی مێ بەس مێسیە کەسی تر نییە هەر بۆ ئەو پاساتەش کە کردبوویان لەگەڵ ئێستا یەت لە مقاڕەنەی بینی میسی و ڕۆناڵدۆیە ئەم لێدوانە هەیە. ئاخر ڕێزگرتنە کاک محەممەد یانی تۆ ناتوانی ئەسا این کێشەکە چییە لای ئێمەی کورد زۆر بۆ ناتوانێ بڵێ لە دوای میسی ڕۆناڵدۆ لەبەرەوەی ڕۆناڵدۆش لە زۆر شتا لە پێش میسیەوەیە ئەخر نا بەڵام ناتوانێ گواردیۆلا وا بکە با ئەتوانێ بۆچی ڕۆناڵدۆ لە خۆی تووڕەکە سیمۆنی لەبەر چاوە کە ڕۆناڵدۆی لە خۆی تووڕە کرد چی لێ کرد ڕۆناڵدۆ لەگەڵتام ئێستا ئێستا ڕاگنی کەڵێ کریستیانۆ ڕۆناڵدۆ هێرشبەری دڵبەری ئێمە نییە بگرە من بۆ خۆم ئەو یاریانەی کە ئێدیسۆن کاڤانی یاری کردووە بینیومان ڕاڵف ڕاگنیک زۆر زۆر ئاسوودەتر بووە وەک لەو یاریانەی کە کریستیان ڕۆناڵدۆ یاری تیاکا ئەزانین بۆچی لەبەرئەوەی ئیدیسۆن کاڤانی ئەگەڕێتەوە ناوچەی سزای مانچستەر یونایتد چەند جار بینیومە تۆپی پچڕانوە هێرشی دروست کردووە کریستیان ڕۆناڵدۆ لە ئێستایا ئەو شتە ناکا ڕاستە تەمەن هیچ هیچ چینێکی بەسەر کریستیان ڕۆناڵدۆوە نییە لای من من وایە بینم وەکو ئیبراهیمۆڤیچ وایە تەمەن هیچ هیچ کاریگەریی بەسەر ڕۆناڵدۆ نییە بەڵام شێوازی یاریکردنەکە ئەگەر بیرت بێ کاتێ ڕۆناڵدۆ چووە یوڤە پێرلۆ پێی وتبوو وتبووی من این کە پێرلۆ بوو بە ڕاهێنەری یوڤە ڕۆناڵدۆ لەوێ بوو پێی وتبوو وتبووی ئەو هەڵەی کە مستەر ساری کردی من نایکەم لەگەڵتا من داوە لێ ناکەم گەڕێیتەوە لە ناوچەی خۆمانەوە تۆپ وەرگریت و بێیت بۆ هێرش بردن بەڵکو تۆ لە ناوچەیەک دانێم لە کاتی هێرش بردنا کەمترین کات بکەویتە ئۆفسایدەوە و تۆپیشت بە ئاسانی بگاتێ. پێرلۆ ئەم شتەی بە ڕۆناڵدۆ وت بەڵام جێبەجێ نەکرا. جێبەجێی نەکرد بۆ؟ لەبەرئەوەی پێرلۆ بە عەقڵیەتی خۆی وای زانی خۆی لەناو یاریگایە تۆپێکی بۆ ئەڵیاتە ئەو شوێنەوە کە ڕۆناڵدۆی لێیە. کەس نەبوو تۆپەکانی باتێ. تێمەگەی؟ لە ئێستاشا لە مانچستەر یونایتد ئەگەر هاتوو پۆگبا یاری کرد بەو شێوەیە ئەوە ئەشێت ئەشێت کریستیان ڕۆناڵدۆ ناوچەیەکی بەنێ بە تایبەت لە ناوچەی سزا نزیک بێ بۆی گۆڵ تۆمار دانەر کاتم تەواو بوو لە ئەوەڵی بەرنامەکە ئەم میتفۆنەم لێ ئەزانم کەوتووەتە خوارەوە من ئاگام لێی من نییە ئاگام لێی بوو وتم ئیشی من پێی نییە ڕۆچوو بووم بۆیە لە بەرنامەکە من وتم ئیشی پێی نییە بۆیە وەڵا بۆیە د نەمانتوانی چێکی وای لەسەر بڵێین بەداخەوە کاتم بەرەو کۆتایی ئا ڕۆی بەس یاریەکی قورسە بێت یانی بۆ سیتیش ئاسان نابێت چونکە ترسی لە دەستدانی سێ خاڵەکە وایان لێکا کە سێ خاڵەکە لە دەست بەن بۆ مانچستەریش بەڕاستی ئەم پێکهاتەیە ڕاڵف ڕاگنیک بەردەوام هەر باس لەوە ئەکا ئەڵێ هەنگاوەکان خاو ئەڕوا بەڵام هەنگاوەکان بەرەو باشتر ئەڕوا بۆیە چاوەڕێی ئەوە بکە ئەو شتە ڕووبات. سپاس دانێل گیان. سپاس بۆ بەڕێزت. سپاست دەکەم ئازیزانم هیوادارم ئەوەی پێشکەشمان کردبێتن جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت سپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.